ناتو هاڵێکی ناخۆش بۆ ئۆکرانیەکان ڕاگەیەنێ. سکرتێری گشتی ناتۆ دەڵێ ئەگەر ئۆکرانیا باسەر رووسیا سەر نەکەوێت نابێتە ئەندامی ناتۆ. یانس ستۆڵنبرگ سکرتێری گشتی ناتۆ ڕایگەیاندووە ئەگەر ئۆکرانیا بەسەر رووسیا سەر نەکەوێت هیچ سوودی نابێت لە ڕووی پرەنسیپۆ باس لە ئەندامێتی وڵاتە لاوپەیمانەتی باکووری ئەتڵەسی بکرێت. سکرتێری ناتۆ لامیانی کۆڕبەندێکی لە بروکسل بەشداری کردبوو، وتی گرنگترین شت ئەمڕۆ دڵنیابوونە لەوەی کە ڤلادیمیر پوتین سەرۆکی رووسیا لە جەنگەکەدا سەر نەکەوێت و ئۆکرانیا وەک دەوڵەتی خاوەنسەروەری بمێنێتەوە. بەڵام ئەگەر ئۆکرانیا نەتوانێت وەک دەوڵەتی دیموکراتی خاوەنسەروەری لە ئەوروپا بمێنێتەوە، با گشتی هیچ گفتوگۆیەکیش لەبارەی ئەندامێتی ئەو وڵاتە لە ناتۆ لە ئارادا نابێت. ئەم لێدوانەی سکرتێری گشتی ناتۆ پێچوانەی لێدوانێکی پێشوویەتی لە 1 حوزەیران دوای کۆبوونەوەی نافەرمی وەزیرانی دەرەوەی ناتۆ لە ئۆسلۆ ڕایگەیاندبوو کە ناتۆ لا ئێستادا چالاکانە باس لە ئاسایشی ئۆکرانیاکە. دوای ململانەکان بۆ دڵنیابوون لەوەی ململانەکان دەست پێ نەکاتەوە، توتوشێتی هەموو لایەنەکان لەسەرەوە هاوڕان دەرگای ناتۆ کراوە و ئۆکرانیاش دەبێتە ئەندام تیتا. زیاتر لە ساڵێکە رووسیا و ئۆکرانیا لە شەڕێکی چڕ و خەزدا ئۆکرانیەکان دانەوێت بچنە ناو ناتۆ، خۆیان لە یەکێتی ئەوروپا نزیک بکەنەوە. رووسیاش ئەمە بۆ وڵاتەکەی با مەترسی ئاسایشی نەتەوەیە بینێ، بۆیە بەو هۆیەوە هێرشی کردە سەر ئۆکرانیا. زیاتر لە ساڵێکە شەڕ و پێکدادان بەردەوامە، نەدەتوانێت داگیری بکا و نەدەتوانێت یەکجاری شواز لە شەڕ بێنێت و بگەڕێتە دواو. ململانێ و کوشت و بڕەکانی نێوان رووسیا و ئۆکرانیا تا ئێستا بەردەوامە و ئەنجامەکەی دیار و ڕوون نییە.